مەدهۆش شاعیری ئەوین و جوانی. محەممەد عەلی مەدهۆش شاعیرێکی دیار و ناسراوی کوردستانە و لە ڕێی شیعرا ناسک و جوانەکانیەوە خزمەتێکی زۆری بەڕەوتی ڕۆشنبیری و ئەدەبی کوردستان کردووە. محەممەد عەلی محەممەد حاجی مستەفا قوربانی ناوی تەواوی ئەو شاعیرەیە و لە جیهانی ئەدەبدا بە مەدهۆش ناسراوە. ساڵی 1990 لە شاری سلێمانی لەدایک بووە و قۆناغەکانی خوێندنی سەرەتایی و ناوەندی لە سلێمانی تەواو کردووە. هەر لە مناڵیەوە خولای ئەدەب بە گشتی و شیعر بە تایبەتی بووە و لەژێر کاریگەری شیعرەکانی نالی و گۆران و پیرەمێرد و عەلی کەمال باپیردا بووە. مەدهۆش بەشی زۆری شیعرەکانی بۆ ئەوین و جوانی و سروشتی کوردستان نووسیوە. ساڵی 1940 یەکەم پارچە شیعری بە ناوی بە عەشقی تۆ بریندارم لە ڕۆژنامەی ژین بڵاو کردوێتەوە. ئەم شاعیرە شاعیرێکی واقعی پێشکەوتن خواز بووە و خاوەنی خەرمانێک بەرهەمی ئەدەبیە. مەدهۆش بە تەنها هەر شاعیر نەبووە، بەڵکو چیرۆکنووسیش بووە و دوو چیرۆکی هەیە بە ناوەکانی نەریمان چی بە سەرهات و سەرگوڵ. خاوەنی 6 دیوانی شیعریە کە ئەمانن: هەمیشە بەهار، دیوانی دڵ و گوڵ، دیوانی دڵی کچان، دیوانی شیرین، دیوانی دڵی کوڕان، دیوانی یانەی دڵان. بەداخەوە ئەم شاعیرە هەڵکەوتووی کورد لە ڕۆژی 26 شوباتی 1994 بۆ دوجار ماڵ ئاوایی کرد و لە گردی سەیوانی شاری سلێمانی بە خاک سپێردرا، بەڵام بەرهەم و خزمەتە ئەدەبیەکانی هەمیشە بە زیندوی ئەیهێڵنەوە.